چوار کەس بوون، چوارەکە دوانیان دەستگیر کراون، ئیسە لە بنکەی پۆلیسی ئازادین دوو کەسی تریان ڕای کردووە. بەڵام وەکو ئەو کەسانەیش، وەکو شخصی ئەوانەش هیچ شتێکمانە سەروانش نیە، چکە پێم ئەوانش خەڵکی نەکبەتی ئەم وڵاتە و ئەم شارن کە بەداخەوە بە خراپ بەکارێن لە نان هێزەکانەوە، کە بەداخەوە ئاسایشی یەکێتی بوون. ئەوانە ئەبێ مەحاسبی ئێمە ئێمەمانان و ئێوە هەم خەڵکەوانە مەحاسبی ئەو هێزانە بکەین کە ئەو سێ چوار گەنجە فەقیریان ناردووە. عیبە بۆ هێزێکی کوردی کە ئەم کارانە ئەکا لە ناو کەرکووکە. بەڕاستی شەرمە. ئەمە چەند جارە ئەمە بەرامبەر ئێمە ئەکەن. من نازانم ئێمە چی زەرێکمان لەوانە داوە، ئێمە چیمان هەبووە بۆ ئەوانە کە بۆ شێوەیە ڕفتارمان لەگەڵ ئەکەن. تاڵام نەزانم زەرەرەکەی ئەوان زەرەی